مانەی ئەمڕۆکە باس لە نەمام ئەکەین و هۆشیاری و زانیاری لەسەر چاندنی گوڵ و نەمامەکان ئەکەین، ئەویش کاک دانامان لەگەڵایە، کاک دانا عەبدولقادر وەکو ئەندازیاری کشتوکاڵ و خاوەن شەتڵگە. هەر هاتە ئێرە بەڕاستی یەک ئەمە یەکەم جارێتی ئاوا بە شتێکی کەمەوە بێت، بەڵام بێ هۆکار نەبوو، ئەویش ئەوەیە کە ڤیدۆکەی بۆ من نارد، ماشەڵا لەگەڵ ئەم باران بارینە بەردەم شەتڵگەکەی لە ڕێگەی تاسڵوجە پێم وایە ئەمە لافاوە. دەریش ناکەوێت بەس زۆر حەزم کرد پیشانتان بەم ئەوەیە کە نەیتوانیوە کۆمەڵێ نەمام بۆ ئێمە بێنێ ماشەڵای لێ بێ سەیری کە سەحەرە و باران و ئەوە هیواداری زیانی نەبێ بۆ ئێوە بۆ گرفتان بۆ دروست نەکات ئەوەی کە گرنگە باسی کەین ئەوەیە کە ئێمە زۆر جار باسی گوڵ و نەماممان کردووە و تەنانەت گوڵێکی لەگەڵ خۆی ناو گوڵە خوێنی پێڵێن ئەمە لە نێو ماڵەکانە. ئەوە من دایکم هەیەتی لەم گوڵە خوێنە وابزانم 10 ماڵی کەی ئاوەدان کرۆتەوە، هەر چڵە گەشکەڵە بیخەرە پەرداخی ئاوەوە لێی نژێتەوە. لە زۆر ماڵانە، بەڵێ. یاخوا بەخێر بێی. زۆر سپاس گیان، زۆر سپاس بۆ ئامادە بوونت. بە ئاسانی قەڵەمی لێ گیرە لانی. بەڵێ. چکار فڕیمەیە من فێر بووم بیخەرە پەرداخی ئاوە دوای پێشی نەشەرۆ ماشەڵڵای لێ بێ، گوڵێکی زۆر زۆر جوانیشە. زۆر زۆر بەخێر بێی کاک دانا. سپاس، زۆر سپاس. ئەم با هەر لەوە دەست پێ بکەین، ئەم ڕێژە باران بارینە زیانی نەبووە بۆ نەمامگەکەتان بۆ شوێنە وەڵایی بە تایبەت ئەو نەمامانەی سەر جادەی تاسوجە زەرەر و زیانی هەیە و ئەمەی ئەم جارەشیان بە ڕێژەیەکی زۆر ئەم بارانەی دوێنێ، یعنی ئێستا ئێمە بەڕاستی کردمان بە پشوو بۆ ئەو کەسانی کە بڵێن لەوێ کارەکەن، بەی شێوازێ مەجالی پەڕینەوەمان نییە. ڕێگا نییە. ڕێگە نییە، یعنی ئیتر بە هیواین بارانێکی ڕەحمەت بێت، تا ئێستا زەرەر و زیانەکانی زۆر نییە، سوپاس بۆ خوا. باشە جا نەمام لە کەی کۆی تر وەرزی چاندنەکەیەتی؟ ئێمە هەندێک جار ئەیبینین بۆ نمونە قەییمێک پایەک دانێن بۆ ئەوەی کە نەمامەکە ئەگەر بۆ نمونە بایەک شتێک بوو خۆی پێوە بگرێ، بەڕاستی بۆ ئەوەی کە نەمامێک ئەترەوە ئەمساڵ ماشەڵا ئەم بارانە ئەوترێ جارێ هەر هەیە بۆ نمونە بەرگە بگرێت بەرگەی ڕەشەبا بگرێ بەرگەی بارانێکی بە قوەت هەموومان ئەبێ چۆن خزمەت بکرێ یان چۆن دایبنێن؟ ئێمە جۆری نەمامەکان ئەگۆڕێ، بۆ نمونە نەمام ئێستا بە هەموو باڵا و قەبارە و شتەکان هەیە بەردەستە لە ناوچەکان زۆر دەوری هەیە، بە تایبەت ئێمە گەر باسی سلێمانی کەین ئەبێ حسابی ڕەشەبا بکەین. بۆ ڕەشەبا لەگەڵ چاندنی هەموو نەمامێک ئەگەر باڵاکەی هاتوو لە سەرووی 50 سانتیم مەتر بۆ سەرەوە بوو، ئەبێ حسابی ئەوەی بۆ بکەین کە ئێمە لەگەڵا بە شێواز یان دارێک ستاند یان بابەتی شیش بۆی بچەقێنین بۆی بەستنەوەی بۆ بکەین بە هیچ شێوازێ نەجوڵێ. بۆ سوودی ئەمە چییە؟ ئێمە لەگەڵ چاندنی ئەم نەمامە خۆی با بڵێین کە لە ئینجانەیایە ڕەگی خۆی کردووە لە ئینجانەکە، بەڵام کاتێک کە تۆ ئێمە ئەیخەینە خاکەوە دەسەکا بەوەی ڕەگ دروست کا، ڕەگ بە گڵەکە ئەنێرێ، تۆ هەر ڕەشەبایە بێ ئەبێتە هۆکاری ئەوەی قرتاندنی ئەو ڕەگە تازانەی کە دروستی کردووە. لە شوێنی خۆی بجوڵێ. بەڵێ بەڵام ئەگەر بەستنەوەی باشمان بۆ کرد کە نەمانهێشت بە هیچ شێوازێ جوڵە دروست بێ ئەو کاتە گەشەی زۆر جوانە بێ ئەوەیە کە ئیتر هەست بەواکەی ئەو نەمامە لەو شوێنەی خۆیا گەشەی کردووە بەڵام کە هۆکاری ئەوەی دوو جار باکە خستی و دوای تۆ ڕێک کردوانە وەک وایە تۆ لە جێی خۆیا ئەو ڕەگانەی کە دروستی کردوە بۆی گەشەی زیاتر بکا تۆ وەستاوە نەمامەکە هەستەکەی لە شوێنی خۆیا وەستاوە گەشەی نەکردوە. وەکو وەرزی چاندن وەرزیەتی ئێستا؟ ئێمە وابزانم لە چەند بەرنامەی کەش باسم کردووە ئەو بۆ ئەو نەمامانەی کە بە ڕەگەوەیە یانی با بڵێین پڕ ڕەگە لە گڵا هەموو وەرزێک ئەتوانین بیچێنین بەڵام بۆ نەمامێک کە وەکو ساڵانی پێشوو ئێمە کە نەمام کڕاوە لە نەمامگە با بڵێن حکومیەکان سەیرەکەی نەمام دەرهێنراوە بە ڕیشەیەکی ڕووتەوە گڵ و شتی پێوە نەبووە ئەوە ئەبێ ئێمە مەسەلەن لە مانگی یانزە بەدواوە تا 2 مانگی 2 نێلین لەوە زیاتر تێپەڕێ ئەگەر ساڵێکی وەکو ئەمساڵ بێ و تەڕ و باران و ئەوە تۆ لە مانگی سێشا ئێمە ئەتوانین ئەو جۆرە نەمامانە بڕوێنین لەبەرئەوی هێشتا گەرمایەکی وا نەهاتووە ئەو ئەتوانێ فریای خۆی کەوێ هەنێ ڕەگی ورد دروست کا و بتوانێ ئەو نەمامە بژێنێتەوە بەڵام بۆ ئەو جۆرە نەمامانەی کە ئێستا هەیە نا هەموو وەرزێک یانی ئێمە پرۆژەی گەورەمان کردووە لە مانگی حەوتا من نەمامم ڕوانوە کە تەمووزە بە چییە ئاومان بۆ دابین کردووە سیستەمی ئۆتۆماتیک هەیە ئێمە لە کاتی خۆیا مەسەلەن بەیانییە نیوەڕۆ ئاوێکی کەممان ناوە بۆ دەوری عەسر ئاوێکی کەممان ناوە هیچ کێشەشی نەبووە و ئێستا پڕۆژەیە و دارەکانی گەورە بووە گەشەی کردووە. بۆیە ئەو خاڵە زۆر جار ئەوانەی من پرسیارم لێ کرێ ئەڵێ ئەرێ هەندێ نەمامیان داوا کرد و ئەڵێن نەگەیشت کات نەما، ئەڵێم نا کات ماوە خەمتان نەبێ، ئەمان کە یەن پڕ ڕەگن، ئەوە نییە بڵێین نەمامێ بێ هەڵکەنراو بێ سێ چوار چڵ لە خوارەوە پێوە بێ ڕەگی پێوە بێ بۆیە کێشەی نییە. باشە کاک دانا ئێستا زۆربەمان پرسیاری ئەومان لا دروست ئەبێت ببورە ژینگەکەمان زۆر سنەوبەر لە خۆی ئەگرێت یانی ئەتوانین بڵێین سنەوبەر بۆ ناوچەکەی ئێمە زۆر زۆر گونجاوە بە هەر بارودۆخێ بێ ڕەشەبا بێ وشکە ساڵی بێ ئاوی باشێ بێ ئەتوانین چەندین نەمامی کەش بتوانین لەگەڵ ژینگەکەی خۆمانا بگونجێنین یاخود ئەوەیش ئەکەوێتە سەر ئەوەی کە چۆن ئێوە لە مانگی حەوتا نەمامێ نێژن ئەزانن کە چی بۆ ئەکرێ بەڵام ئێمە زۆر نەمام لای ئێوەی بین ماشەڵڵای لێ بێ بەنە جوانە بێ ویهێنینە ناو حەوشەکەی خۆمان وشکە بێ. ئەمە پرسیارە. تەواو ئێمە با بڵێین دوو جۆر ئەتوانین نەمام تەسنیف کەینە دوو جۆر. بەڵێ. گەڵاوەری و هەمیشە سەوز. بەڵێ. تەبەن کە ئەڵێین هەمیشە سەوز ئەویش گەڵا وەرێنێ چونکە هەموو وەکو چۆن ئەڵێ قژ تەمەنێکی هەیە و ئەوەرێ و دوایی دیسانەوە تاڵە موویەکی کە دروست ئەبێتەوە. ئێ باسی پێ کەین بە سنەوبەرەکانی خۆمان هەمیشە سەوزەکان سەیرەکەی سنۆبەرەکانیش گەڵا وەرێنێ لە ناو خۆیا بەس هەستی پێ ناکەی چونکە هەمیشە سەوزە گەڵایکەی دەرکرەوە. مەوزوعی سنۆبەر ئەوەیە ئێمە ناوچە شاخاویەکان یانی یەکێ لەو جۆرە نەمامانەی کە گونجاوە بۆی چەندین جۆری سنۆبەرە ئیتر لە جۆری با بڵێین سەرۆکان با بڵێین ئەوانەی ڕێک ئەچێتە سەرەوە ئەوانەشی کە بڵاوە بنەوە ئیتر با بڵێین پینەسی پێڵێن ناوە علمیەکانیان زۆربەی جۆری پینەسەکان گونجاوە بۆ ئێمە پینەس پینیایە هەلیپێنتسە نیگرا بۆ ناوچە ساردەکانە لای خۆمان پێڵێن سنۆبەری زاویتە و ئیتر مەجموعەیە مەشهەدیمان هەیە ئێستا مەوزوعی نەمامیکە ئێمە نەمامیکەمان هەیە گەڵاوەریوە بەڵام نەماممان زۆر هەیە یەکێ لەوانە هەچی شاخەکانی ئێمەیە بۆ نمونە داربەڕووە بەڵێ. کە گەڵاوەریوە بەڵام لە بەهارا ئیتر گەڵایەکی جوانەکا و ئیتر تا هاوینش تەواو بێ و دارێکی زۆر ڕاگرە ئەوی جۆری زۆر هەیە ئێستا. بۆیە نەماممان زۆرە، بەڵام ئێمە ئەبێ بیر لەوە بکەینەوە جۆرە نەمامێک بڕوێنین، ئێمە سەیری ئەمساڵ نەکەین سوپاس بۆ خوا، ئەبێ پارمان بیر نەچێتەوە، دەرسی لێ وەرگرین کە ئێمە هەموومان ئەمان ناڵان بە بۆنەی کێشەی ئاوەوە، یانی زۆر باخمان بووە، ئێمە تەنانەت با بڵێین سیتەک کە باخی زۆری تێیە هەمووی بە تەنکەر ئاویان کڕیوە. ڕاستە. ئێمە ئەبێ هەوڵ بەین شتێ بڕوێنین کە ئاوی کەم بوێ. هەموو نەمامێ لە سەرەتایا ئاوی ئەوێ، وەک پێم وتی تاوەکو ئەم ڕەگە تێکەڵی گڵە بێ و با بڵێین ڕەگ ئەنێرێ بۆ بەشەکانی خوارەوە بۆی خۆی بگەیەنێ بەو شوێنانەی کە شێ هەیە ئاوی تێیە ئەم دوو سێ ساڵێکی ئەوێ. بەڵام ئێمە نابێ هەر بڵێین سنۆبەر، جۆری نەماممان زۆر زۆرە، نەمامی زۆر جوانمان هەیە کە خێرا گەشە ئەکا. ئێمە لە زۆر ناوچەمان هەیە بیرمان نەچێ نەمامی سوورەچنارمان هەیە کە زۆر جوانە دارێکی جوانە و بووە بە سومبلێک لە زۆربەی شارەکان کە ڕووی بە جادۆبانیان لە بەرەوەی زۆر گەورە بێ سێبەرێکی زۆر جوان دروست دەکا. ئەرکیشی کەمە. ئەرکی کەمە. ئێمە ئەگەر سەیر کەین لە بۆ نموونە گەشتیارەکەی سەرچنار نەمامی سوورەچناری تیایە زۆر بە تەمەنە. بەس ماشەڵا یانی زۆر دیمەنێکی جوانە بەخشێ. وەکو پێویستی بە ئاو چۆنە؟ با بڵێین جۆری چنارەکان پێویستیان بە ئاو هەیە بەس ئەگەر ئەوەی کە ها سێ چوار ساڵێکی کە بەسەرا ڕوا یەکێکن لەو دارانە کە زۆر خێرایە ڕەگە نێرێ بۆ شوێنانی کە شێ هەیە بۆ بەشی خوارەوە کە هەر ئەوەنە یان سەیرەکەی گوێ چەمەکانمان هەیە ئێمە ئاوی هەر پیا ڕوا لەو شوێنانە دایمە شێ هەیە شێ ئەمێنێ گەر هاوینیش بێ لە بەشی خوارەوە شێ ئەمێنێ زۆر گرنگە ئەو جۆرە نەمامانە بڕوێنین سێبەرێکی جوان دروست دەکا ئاژەڵێکی زۆر یانی ها بێتە هۆی کۆکردنەوەی ئەو باڵندانەی کە هەم وەکو سێبەر ئاوانیەکی زۆر دروست دەکا جا کاک دانا ئێستا ئێمە لە ناو شارەکان بۆ نمونە ئەها بۆ ئەو بەشە سەوزایی بەینی شەقامەکان و ئەمانە زۆر تیشک ئەخرێتە سەر یان پەرژین یان سنەوبەرەکان. بۆ نمونە هەندێک جار ئەو دارانەش وا چەتری هەیە ئەوانەش زۆر جوانە بەڵام لانەیە هەر ئەو بابەتی ئاودێریەکەی گرفتی دروست کردبێ بۆ ئەو شوێنانە چی ئەکرێت سوودی لێ ببینرێت؟ من پێم باشە یانی بە تایبەت سلێمانی یانی دراسەتێک دراسەتەکان هەیە بەردەستە بە زۆر گرنگە ئێمە با بڵێین هەر گەڕەکە و بە جۆرە نەمامێک دیاری کەین لە شەقامەکان. لەو نەمامە زیاتر دەرنەچن یانی ئێمە سنفێکی نەمام دەستنیشان بکەین ئەمە با بڵێین گەڕەکی باخانە با بڵێین عەقاریە بەختیاریە ئەبێتە شتێکی زۆر جوان دووەم ئێمە باسی ئەوەی کەسە زۆرە کرێ چەترە یان نەمامی قەڵەم تۆزە یۆکالپتۆسی پێڵێن بەڕاستی هەردووکیان شیاو نین بۆ سلێمانی لەبەرەوەی ڕەشەبامان هەیە ئەو نەمامە خزمەتێکی زۆرەکرێ تەمەنێک بەخۆیەوە ئەبینێ دوای پێنج شەش ساڵ زوو گەشە ئەکا بەڵام ڕەشەبایەک وای لێکا ئەو لقوپۆ جوانەی هەیە لە ناوڕاستەوە دوولەتی ئەکا و لایەکی ئەمێنێ زوو یانی با بڵێین نەمامێکی تەمەن درێژ نییە تەمەنێکی کورتی هەیە بەڵام لەبەرەوەی زوو گەشە ئەکا و هەرزانە زوو دەسی بۆ برێ بەداخەوە من پێم باش نییە بڕوێنرێ قەڵەم تۆز زوو و خێرا گەشە ئەکا بەڵام ئەوش لە هەمان کاتا با بڵێین کارەساتت بۆ دروست ئەکا لقەکانی زوو ئەشکێتەوە سەیرەکەی باڵای پانزە 20 مەتر چووەتە ئاسمان کاشکێتەوە زەرەر لەوانەیە بۆ سەیارە هەبێ بۆ کەسەکان هەبێ بۆیە زۆر گرنگە لە سەرمای زۆر بەقوەتە ئەسووتێ وەکو ئەو چەند ساڵانی پێشوو ئێمە سەرمایەکی زۆر بەقوەتە و سەیرەکەی بووە هۆی هۆکاری ئەوەی کە هەموو قەڵەم تۆزەکان بسووتێن. کاتە چی باشە؟ بەڵام ئێمە چۆن ئەڵێ یەک خاڵی زۆر گرنگەیە خۆ با بڵێین باخچەکان نەمام زۆر ئەڕوێنن بەڵام گرنگ ئەوەیە لە دوای ڕواننی کەسێک هەبێت چاودێری بکا عەفو بۆ ئەوەی کە ئاو بدرێ سەیر نەمام ئەڕوێنرێ دوای سێ مانگ چوار مانگ کە گەرماکە هاو ئاو نەیراوە لە شوێنی خۆیا مەسرەفەکە کراوە لە شوێنی خۆیا وشکە بێ بەڵام وەکو جۆری نەمام زۆرن هەر ئەوەی کە باسم کرد مەوزوعی سوورە چنار زۆر دەوری هەیە سنۆبەرەکان ئێمە ئەبێ سەیکەن جار وا هەیە ئێمە جەزرە وەسەتیەکمان هەیە تەسکە تۆ نابێت نەمامێکی تیا بڕوێنی پەل و پۆ بڵاو کاتەوە کە بەرکەوتەی سیارەی هەبێ و تۆ بە بەردەوام لە بڕی نابێ ئەبێ نەمامێک بەکاربێنین کە زیاتر عەمودی بەرەو سەرەوە بڕوا پەل و پۆی کەمتر بێ ئەوانە چۆن ئەڵێ کەسی ئیختیساس هەیە ئەتوانن پرسیان پێ بکرێ و دابنرێ و یان لە جۆری نەمامەکان زۆر زۆر گرنگە پابەند بن یانی ئەو شوێنە کە دراست بکرێ پابەند بن بە جۆرێ نەمامەوە کە بگونجێ لەگەڵ ژینگەی ئێمە چکە ئێمە جادەوبان زۆر گەرمە بیرمان نەچێ مەسەلەن قیرەکەیە هاوینان ئەگەر پلە 30 بێ بە بۆنەی ئەو قیر و سەب و شتەی کە هەمانە کۆنکرێتەی کە هەیە ئەچێتە 35 و 36 و 37. دووکەڵی سەیارەیە. دووکەڵی سەیارەیە. خەڵکەکەی خۆمانە ئەنواع شتەکەنە ژێری ئەمانە هەمووی کاریگەری زۆر بەجێڵێ. ئێستا ئەو جۆرە نەمامانەی جەنابت باس کرەوە ئێمە باجی ئەومان نەوە لە سلەیمانی ئێستا پارکی ئازادیمان نەبوو هەمووی ئەو نەمامە چەترانە بوو هەموو ساڵێک کە ڕەشەبایەکە بوو کۆڵێ خەفەتمان ئەخوارد ئەم یەشکە ئێستا گۆڕیویانە بە جۆرێکی نەمامی تر لەوانەیە دەستیان پێ کردووە بەڵێ. ئەو گەشەی باشتر بێ و زۆریش بمێنێتەوە. چەند گرنگە کاک دانا بەر لەوەی ئیتر تۆ لە ماڵەکەی خۆتە لە باخێکی گەورەیە بڕیارەی نەمامێک بنێژی ئیتر نەمامەکە بەردار بێ یاخود بێ بەر بێت یاخود گەڵاوەریوەکان یان هەمیشە سەوزەکان بێ پێش ئەوەی بیچێنیت بزانی خاکەکەی چۆنە ئاوی ئەو شوێنە چۆنە و جۆری هەوای ساردی و گەرمی ئەو شوێنە چۆنە ئەم پرسکردنە چەند گرنگە بۆی نە لە ڕووی مادیەوە زەرەرکەی نە لە ڕووی دەروونیەوە زۆر خەفەتی لێ بخۆیت و خزمەتێکی بکەیت و ماوەیەک پێ بچێت وشک بێت. ئەمانە چەند گرنگە بۆ هاوڵاتیان بۆی کە بزانن هۆشیاریان هەبێ ئنجا شتێکیش هێناوە لەگەڵ خۆتا پێم خۆشە باسێکی ئەوشمان بۆ بکەی. ئێمە ئەوەی کە باخچە دروست دەکات لە ماڵی خۆیا یان بەردەم دەرگای خۆی زۆر گرنگە ئێمە بزانین ڕووی خانووەکەی یانی پرسکردنەکە زۆر گرنگە ئێمە ڕووەکانمان هەیە ڕووی نسرمان هەیە کە بە هیچ شێوازێ خۆر بەرکەوتەی خۆری نییە ڕۆژهەڵاتمان هەیە. بۆ بنومنە باشوور و ئیتر خۆرئاوابوونمان هەیە ئەمانە زۆر گرنگن جۆری نەمامەکان دیاری کرێ بۆ ئەو ڕوانەی کە هەیە ئێمە هەندێ نەماممان هەیە ڕووی خۆرئاوابوون سەیرەکەی لە هاوینە گەڵاکانی تەواو ناشرینە بێ و شپرزە بێ و هەندێ جار ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەگەر ئاوێکی باشی نەیەی ئەبێتە هۆکاری ئەوەی کە فەوتانی ئەو نەمامەی کە ڕوانووتە بۆیە زۆر گرنگە من ئەوەی کە یەتە لای من یەکەم پرسیار ئەوەیە ئەڵێم ڕووی خانووەکەت لە کوێیە؟ پێی سەیرە ئەو پرسیارەی لێ ئەکەم ئەڵێم مەبەستم نییە تۆ حەزت بە نەمامێکە لە نەمامگەکەی منە ڕووەکەم بەلاوە گرنگە ئەڵێ مەسەن بۆ منە خۆرئاوابوونە ئەڵێم بۆ تۆ نابێ بۆ ئەی دراوسێ ئەڵێم کاکە گیان ئەوان ئەو ڕووە نین مەسەن تۆ سەیکە یان لە شوێنان بینیوتە سەیرەکەی ئەو ڕووە نییە. نەمامێ جوانە لە هەموو وەرزەکانا تۆ بە جوانیا ببینی نەکەوە لە وەرزێکا تۆ بێ بیپێچیتەوە بۆوەی کە خۆرەکە لێی نەیا و ئەزێتی نەیا ئەمە گرنگە خاکەکان جۆری خاک زۆر زۆر گرنگە ئێمە زۆر شوێنمان هەیە سەیرەکەی خانوویەکیان دروست کردووە هەچی پیسی و گەچ و چمەنتۆ و هینی بیناکە هەڵیان ناوەتە باخچەکەوە دوایی دە سانتیم گڵەکەن بەسەریا کابرایەی کڕێ بە تایبەت یانی لە شوێنە ئەوانەی کە مجەمەعەکان با بڵێین من با بڵێین ستافەکان کە ئەنێرین دەسەکەم بە هەڵکەندن سێرەکەن ژێرەوە گەچە جار وایە کیسە گەچەکەیان فڕیاوەتە ئەو شوێنە بۆیە زۆر گرنگە ئێمە دڵنیابینەوە لەوەی لای کەم مەترێ گڵی تەواومان هەبێ ئیتر ژێری ئەوە ئەگەر تێکەڵەیە بێ تێکەڵەکە بەش خۆی هەنێ گڵی هەیە ڕەگ ئیشەکە ئەوە زۆر خاڵێکی زۆر زۆر گرنگە دڵنیابین لە جۆری گڵەکەی خۆمان دووەم هەنێ گڵمان هەیە هەرێزی تیایە لەو شوێنەی کە هەڵەکەنرێ و یێ با بڵێین ئەیکەنە باخچەکانەوە ئەو هەرێزە ئاوی بەرکەوێ زۆر خێرا زیاکە تۆ چیمەنێکی هەمیشە سەوزەکەی سەیرەکەی ئەو زۆر زاڵە بێ بەسەریا چیمەنەکەشت تێکەیە زۆر گرنگە ئەو گڵەی کە ئێمە ئەیهێنین دڵنیابینەوە لێی پاکە لە ڕەگی هەرێز ئەو گژوگیانەی کە هەمیشەیین ئەمێننەوە و جۆری گڵەکەمان گڵێکی باش بێ کە بەشی خۆی خۆراکی تیا بێ ئەوش دیاری ئەکرێ هەم بە پێی ناوچەکان هەم بە پێی ڕەنگی گڵەکە ئەوانە هەموو دیاری ئەکرێ زۆر باش. بە نسبەت ئێمە کاتەکەمان زۆر کەم ماوە بۆی باسێکی ئەوشمان بۆ بکەیت. خاڵێکی زۆر گرنگ هەیە ئەوەی کە زۆربەی ئەوانەی کە حەزیان بە گوڵ و با بڵێین نەمام و شتە کە تووشی گرفتی ئەوا بن ئەڵێن ئێمە نەمامە بین لە شەتڵگەکان جوانە و کە یەینە ماڵەوە دوای فەترەیەک ئەبێتە هۆکاری ئەوەی لە دەست یەین ئەفەوتێ من زۆر بیرم کردەوە بۆ ئەو مەوزوعی ئاوان کە چۆن ئەڵێ وایان لێ بکەم کە بزان چی کاتێ ئاوێرێ بەس هەر قورس بوو سێرەکەی ئەوی دەوامێکی هەیە ئەڕوا و یە و مەشغوڵە بێ بە ئیشی ڕۆژانە بیرێچێ ئامێرێکم داوا کرد پێرارەکە بۆیان دروست کردین تەبەن سێ چوار ئامێریان بۆ هێناین ئەمەیان لە هەمووی ناجەترە انشاءاللە لە بەرنمەیەکی کە من ئەو جۆرە ئامێرانەی کەش کە داوام کردووە ئەوانە شێنین ئەم ئامێرە تەنها بە پیلێکی کۆنتترۆڵیشەکە بەکاریە بۆ نمونە ئێمە ئەگەر دوگمەیەکی هەیە پەنجەی پیانەی سوورە باشە. گڵۆپەکەی ئەوە کەواتە ئاوی پێویستە کاخرێتە ئەسا گەر سەیری ئەمە بکەین ئاو زۆر یاوە سێرەکەی ئاو لە ژێری خۆیان ماوەتەوە باشە. ئەوە بێتە هۆکاری ئەوەی سێرەکەی جار وایە گەڵای بچووکەکە لێرەوە بەڵام دیسانەوە بێتە هۆکاری ئەوەی سیسە بێ و ئاوەکە زۆرە ئەو ڕەگا بێتەوە کە ئاوی زۆر لە دەور بوو وەک چۆن ئەڵێ ها تووشی خنکاندنێ ئەگەر سەیکەین ئێمە نازانم کامێرەکە ئەهێنێتە پێشەوە یان نا. گڵۆپەکە دیارە؟ بەڵێ بەڵێ. ئێستا ئەمە داگرینە خوارەوە بۆن ئێستا بوو بە بوو بە پرتەقاڵی ئەگە سەیکەی ڕەنگێکی ئەوە ئاوەکەی مامناوەندە یان جارێ ئاوی تایە ئەگەر زیاتر بڕوا بزانین بگاتە شێ زیاد ئەوە بوو بە سەوز. کاتە جارە پێویستی بە ئاودان ئەمە پێویستی بە ئاوان نییە. باشە دوای ئەوە چیە ئەمە ئەوە نیە بڵێی تۆ ئیلا بێت دەست بەی بە دوگمەکەیا نا خۆی ئۆتۆماتیکی بۆ نمونە ئەگەر پێویستی بە ئاو بێ کە داونا هەر فترەیە و گڵۆپەکە لێیە بۆیە تۆ کە بە تەنیشتیا ڕۆی هەر ئەبێ بیبینی کازانی سوورە هەستەکەی کە پێویستی بە ئاوە ئاوێیتێ ئێمە هۆکاری زۆری فەوتانی نەمام مەوزوعی ئاوانە ئاوانی زۆر خراپە ئاوان کە ئاوش نەیرێ هەر خراپە هەر کوێ بێتە هۆکاری ئەوەی کە بۆ نمونە لە دەستدانی نەمامەکە ئەمە ئەمە بەڵام خاڵەکانی تریش کاتەکەمان بڕوا بکە زۆر زۆر تێپەڕ کرد ئەیکەینە بەرنامەی کەی ئیشەڵا دەستخۆشیت لێ ئەکەین زۆر زۆر سپاس بۆ تۆ لەگەڵ ئەوانەی کە بۆ خزمەتکردنی نەمامەکانە بتوانین لە دەرفەتێکی کە بە باشی قسەی لەسەر بکەین بۆیە دووبارە سپاس بۆ تۆ دەستت خۆش بێت. گرنگە وای زانیمان ئامێرێک هەیە. بەڵێ.